بێژگە لە هۆڵی دیدارەکە تۆڕە کۆمەڵایەتیەکانیش ڕای سەنگینیان تێدایە. راپۆرتی مۆنیتەرینگ. دیداری یەکێتی فۆکسی سەرەکی شەقامی سیاسی، دیبلۆماسی، میدیای ناوخۆ و دەرەوەی بۆ خۆی کێش کردووە. بابەتی گەرمی هەمووانی یەکێتی و یەکێتیەکانە. لە ناوەندە ڕەسمیە سیاسیەکانیشەوە چاوەکان لەسەر جووڵە یەکێتی لاناچن. بایەخی ئەم دیدارە و بە هەنوەرگرتنی ڕاوسەرنج و ڕەخنەکان بۆ یەکێتی گرنگە. بۆیە تەنیا لە بازنی ڕاوسەرنجی یەکێتیەکان خۆی قەتیز ناکا و دەپەڕێتەوە بۆ وەرگرتنی ڕاوسەرنج و ڕەخنەی هەمووان. لەم چەند ڕۆژەدا بابەتی گەرمی سۆشیال میدیاش دیدارەکەی یەکێتیە. ئەم سەکۆیانە وەک هۆڵی گفتوگۆکان جمەیان دێ و ڕاوسەرنجە جیاواز و ئومێدبەخشەکانی لەخۆ گرتووە. هەمووان لەسەرەوە کۆکن کە ئەم دیدارە پێدانی ڕۆڵی زیاترە بە کادرەکانی حزب بۆ داڕشتنی سیاسەتی یەکێتیەکان. ئەوەش سەلماننەوەی ئەو ڕاستییە کە یەکێتی حیزبی ڕاو بۆ چوونی جیاواز و ڕەخنە و پێشنیازەکانە. لە سەکۆی فەیسبووک کاروان گەزنەی نووسیوێتی: دیدارێک بە ڕەخنە لەخۆگرتن و بەخۆدا چوونەوە بۆ چاکردن و چارەسەرکردنی کێشە گشتیەکان بە ئامانجی ڕەنگڕێژکردن و داڕشتنی سیاسەتێکی هەمەلایەن بۆ شێوازێکی نوێی کارکردن بۆ یەکێتی. دیداری یەکێتی دیداری هەموو یەکێتیەکانە. ئەمە بۆچوونی شلێر غەفور ژاژڵەیە کە لە واڵی خۆی لە فەیسبووک بڵاوی کردۆتەوە. مەریوان نەسرەدینیش نووسیوێتی: یەکێتیەکان دڵسۆزانە دید و پێشنیازەکانی خۆیان بۆ پێشخستنی حیزبەکەیان پێشکەش دەکەن. ئەم ڕۆژانە بۆ یەکێتی و ئایندەی کارکردنی چارەنووسسازە. لەلایەک هەزاران ڕەخنە و پێشنیاز شەن و کەو دەکرێن و لەلایەکی ترەوە پێگەکانی حیزبەکەیان بەهێز دەکەنەوە و هەموو کادر و هەوادار و لایەنگرانیان بۆ خەباتی داهاتوویان جۆش دەدەنەوە. بڵند ساڵح لە پێگەی خۆی دەڵێت: یەکێتی نیشتیمانی کوردستان حیزبێکی زیندووە و بەردەوام گۆڕانکاریەکە و خۆی نوێ دەکاتەوە. چاکسازی دەکا و حیزبێکی ڕاچڵەکێنەرە بۆ دۆست و دوژمن. هەروەها کۆژین حەمید نووسیوێتی: دەبێت گشت بەرپرسانی یەکێتی نیشتیمانی کوردستان وەفا و ڕێزی گشت یەکێتیەکان بگرن تا ئەم جەماوەرە وەفادارە لەدەست نەدەن. بژی یەکێتی نیشتیمانی کوردستان گەشبینم بە هەنگاوە نوێکان. سەرەڕای ڕای ڕەخنەگرانە بۆ یەکێتی و دیدارەکە کە حاڵەتێکی ئاساییە، بەڵام دەرخستنی ئەو ڕاستیەشەکە یەکێتی هێشتا توانای شاراوەی زۆری هەیە بۆ داهێنان و نوێکردنەوە و گۆڕانکاری بەرچاو بۆ کۆمەڵگە.